ئێوارەی ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 9 دەی 2019، ڕژێمی تورکیا دەستی کرد بە هێرشێکی هۆڤانە و کوێرانە بۆ سەر ڕۆژئاوای کوردستان و تا ئێستاش هێرشەکە بەردەوامە. لە زەوی و لە ئاسمان بە پێشکەوتووترین چەکی سەردەم نەتەوەکەمان قڕ دەکات. دەیەوێت ئەم بەشەی کوردستان داگیر بکات و گۆڕانکاریش بکات لە دیموگرافیای ناوچەکە. بێ پەروا لە یاسا و ڕێسا نێودەوڵەتیەکان و پەیماننامەی نەتەوەیەکگرتووەکان، هەڤدژ لەگەڵ تەڤاهی ڕێکەوتننامە و پەیماننامەکانی بواری مافی مرۆڤ. بە بەرچاوی ویژدانی مردووی دونیا، سەدان کەس بە ژن و منداڵ شەهید دەکرێن و سەدان هەزاریشیان ناچار دەکرێن بە بەجێهێشتنی زێدی خۆیان و تەسلیم دەکرێن بە قەدەری ئاوارەبوون. ئێمەی کورد ڕاهاتووین و مێژوومان لە خاڵێکدا وەستاوە و هەمیشە دووبارە دەبێتەوە. ئەوان جەلاد و چەقۆکانیان هەمیشە خوێنی کوردی لێ دەتچێ. دەیانەوێ کورد خۆی بچەمێنێ و سەرداری ئەوان و ژێردەستەیی خۆی قبووڵ بکات. ئەم خەیاڵەیان سەتان ساڵە. بەڵام هەمووان دەیبەنە ژێرگڵ و نەتەوەکەشمان هەرگیز خۆی ناچەمێنێ و خەباتی بۆ ئازادی بۆ هەمیشە ئاگرێکی نەکوژاوەیە. دوژمن دەتوانێ خاکمان داگیر بکات و لە نیشتیمانەکەمان وەدەرمان نێ، بەڵام ناتوانێ عەشقی خاک و وڵات لە نێو دڵمان و ڕۆحمان دەرببێنێ. ئێمە وەکوو پارێزەرانی سۆران، ئیدانە و سەرکۆنەی ئەم وەحشیگەرییە دەکەین. داوا لە ڕێکخراوی نەتەوەیەکگرتووەکان و دام و دەزگاکانی یاسای نێودەوڵەتی دەکەین ڕێکاری پێویست بگرنەبەر. چونکە ئەم هێرشەی تورکیا پێشێلکردنی زەقی یاسا نێودەوڵەتیەکانە.